جاريك ترسلاو تالي بي فير خوزاني عزيز كشتي نبشي حاود بندي يك واني يك بيك داتشون ولادا بيك داتشوني شابولا روناك يكا برسيار روزبوني گرزي رنگارنگ لسر روي بلقي سابون بغوي چيه بيدا دبت والا بغوي بيك داتشوني او شابولا روناك يعني لروي ناو او درو ديوار بلقي سابونا كده درين او بيدا دبن روناكي تاك رنگ او سرچاو روناك يعني كتنها يك درجي شابولي روناك يعني هيا جورکانی بیگداچون، بیگداچونی دروست کرد، بیگداچونی لواز کرد، بیگداچونی لنابن، بیگداچونی دروست کرد. او بیگداچونه لانجام بیگداچونی دو شپولی روناکی هاو روگا که همان درجی شپولی انها بید پیدا ده بید و لانجام در شپولی پیدا ده بید که همان درجی شپولی هر یکل دو شپولی که هیو فراوانی بر انجامیش بقدر کوی فراوانی هر دو شپولی که ده بید و بشوی نوچه روناک در دکهد. وگلی من کدای دیار. شپولی یکم نگاه شپولی دوم کوکریاتو شپولی برانجام که یلاشی نکه درچو. بیک داشونی لواز کرد. او بیک داشونیل انجام بیک داشونی دو شپولی روناکی روگ پیچوانه که همان درج شپولی آنها به تو فراوانیان جواز بید پیدا ده بید تو لانجام دا. لانجامش داشت شپولی پیدا ده بید که همان درج شپولی هر یکی از دو شپولی که هیو فراوانی برانجامش با قدر جوازی نیوان هر دو شپول بیگ داشت و کدبت و قلیه نکد عادیارا شپول یکم لسر وای شپولی خوارم ببن روش تو بر انجام درچو که هلاشی نکه بر انجام نیوان شپول یکم شپولی دوما بیگ داشتنی ل ناوبر او بیگ داشتنی ل انجامی بیگ داشتنی دو شپول روناکی روگ پیچوانه که همان درجی شپول و همان فراوانیان هب پیدا ده بتو لانجامش در فراوانی شپولی برانجام صفر ده بیتو بشه وی نوچه تحریک در دکه بید و کلا میونه در دیاره هر دوچین همه فراوانیان هیا بلام روگه هم پیچوانه هیا لرده بگده چون لنابر دروز ده بید هاو باری بریتیه لنگورانی جوازی روگه لنیوان دو شپولیان زیادر ده پرسیار مرجی بگده چونی بردوام چیه ولام پیویست جوازی روگه نیوان دو شپولکه نگور بید و تا هاو بار بید وگلی وینکان در دیاره تیبینی یکم که تکسری شپولک لگل سری شپولک ترجود بید و یان بینی شپولک لگل بینی شپولک ترجود بید اوه جوازی روگه نیوانیان صفر ده بید و تا هاو روگه ده بید بمش نوچه روناک و تا برجوله روناک پیدا ده بید دوم که تکسری شپولک لگل بینی شپولک ترجود بید و یان بینی شپولک لگل سری شپولک ترجود بید اوه جوازی روگه نیوانیان 180 پله یا خود پای ده بید و تا روگه پیچوانه ده بند بمش نوچه تحریک و تا برجوله تحریک پیدا ده بید در خستنی بیگ داتون تاخکنوی دو درزکه بربسته که تاکه درزی که تیدا بید لبردن بربسته که تر که دو درزی زور تسکی تری بیده ده بید دادنر و لبرانبر بربستی دومی شاشک دادنین اینجا روناکی که تاک رنگ دخین سر بربستی یکم لانجام ده لسر شاشکه نوچه روناکو نوچه تحریکی یک بدوه یک لسر شاشکه دروز ده بید که پیانده اوترید برجولکانی بیگ ده چون برجولی نوان لسر شاشکه لهمو برجولکانی تر روناک درو پانتر درده که بید تیبینی لو کاتی دو شپول بیگ ده چون که هاو بارنین اوا برجولکان لسر شاشکان دروست نه بند چون که جوازی روگه نیوان هر دو شپولکه بردوام ده گوره تو بیگ داشونی دروسکر و لناوبر بخیره یکی زور رود ده تو چاو هستی پیه نکن. دوم، اگر رنگ سپی بو بینینی بیگ داشونی روناکی بکار بیندرد اوه تنها برجوله ناوند و تا ناوراست بر رنگ سپی درده که تو برجوله روناک کنی تنیشتی رنگ و رنگ ده بند. چون که رنگ سپی لبن رد ده لچند رجی شپولکی جواز پیگ ده. جوازی رره بینایی جوازی نیوان او دو دوریه که دو شپولی درچو لدو سرچاو دیبرد تا دگن همان خال. پلی پرجولا. جماری پرجولا که یا بپی پرجولی نواند. یان پیناسی کتر رزبندی پرجولا گانه بپی دوری لپرجولی نوانده. وگلوی نکند احتیاره جوازی رره و دیساینی تیتا دکن. و پلی پرجولش من باز کد که ایما دواتر دین سری. هاوکشکانی بیگ داشون طبعا دو جور هاوکش من هر وقتون لو دو بیگ داشونه دا زیادتر پسر حسابیش کرده که جوری که من اوتمن بیگ داشونی درس کرده که دکات دی ساینی ثیتا یکسانه با موجب لسر سالب ام لامدا ام ایمه دکره یک به دکره دو به دکره سه و اتا دوی بلام لی بیگ داشونی لنابرده دی ساینی ثیتا یکسانه با موجب لسر سالب کوانه ام زایدن یک لسر دو هموی لگدانی لامدا و تا درجی شپول
ئێم یەکسانە بە دەکرێت یەک بێ دەکرێت دوو بێ دەکرێت سێ بێ. هاوکێشەی بێکداچووین دروست کرد کاتێک لە یاساکەەوە کە گوتمان دی سانی تتا یەکسانە بە موجب ناقص ئێم لەمدا دی دەکاتە دووری نێوان دوو دەست فێتا گۆشە لادانە دی سانی تتە هەمووی پێکەوە پێی دەڵێن جیاوازی ڕێڕەوی بینایی. ئێمیش پلەی پرژۆڵێ بەڵام ڕووناکە لە بەرووی بێکداچوونی دروستکەرە لامداش درژی شەپۆلە کەواتە دیسانی تێتا ئێم لەمدا کە ئێمەکە دەگونجێ یەک و دوو و سێ بێ ئەمە دووە یەکی دووەم دەبێتە دوو کەواتە یەک دوو سێت هەر ژمارێک وەربگرێ ئاسایە دەین لە یاساکەدای دێنینەوە بەوە هاوکەشەی بێکداچوین دروستکرد دەتوانین بەکار بهێنین بۆ پرژۆڵانەی کە ڕووناکەن. تێبینی ئێم یەکسانە بە سفر ئەگەر ئێم یەکسان بە سفرەوە پرژۆڵەی ڕووناکی ناوەندە خۆگەر ئێم یەکسان و بە یەک پرژۆڵەی پلەیەکی ڕووناکە و ئێم یەکسانی بە دوو پلەی پرژۆڵەی ڕووناکی دووەمە وا هەتا دوایی کەی بێکداچوون دروستکرد پەیدا دەبێت مەرجی یاخود پرسیارەکە بە شێوازی تر بکەین بڵێن مەرجی ڕوودانی بێکداچوین دروستکرد چیە بە یەکێک لەمانە وەڵام دەتوانین بدەینەوە هەر کامی چامی هەر ڕاستە. یەکەم پێویستە جیاوازی ڕێڕە و هێندەی ژمارەی تەواوی درژی شەپۆل بێت واتە سفر لەمدا یەک لەمدا دوو لەمدا سێ لەمدا وا هی لاخیری. دووەم پێویستە جیاوازی ڕێڕە و چەند جارەی جووتی نیوەی درژی شەپۆل بێت واتە سفر یەک لەسەر دوو لەمدا دوو یەک لەسەر دوو لەمدا چوار لێکدان یەک لەسەر دوو لەمدا شەش یەک لەسەر دوو لەمدا. سێم پێویستە جیاوازی ڕەوگەی هێن پێویستە جیاوازی ڕەوگە هێندەی چەند جارەی جووتی پای بێت واتە سفر پای یان دوو پای و یان چوار پای و یان شەش پای و ئیلا ئاخری. دووەم هاوکێشە هاوکێشە بێکداچوونی لە ناوبەرە هاوکێشەکە دەکاتە دی ساینی تێتا یەکسانە بە پۆزتیڤ لەسەر ناقص کەوانە ئێم زایدە نیک لەسەر دوو هەمووی لێکدانی لەمدا ئێمەکە یەک بێ یان دوو یان سێ و ئیلا ئاخری هەر ژمارێک بێت کاتێک دی دووری نێوان دوو درزە فێتا گۆشە لادانە دی ساینی تێتا هەمووی پێکەوە جیاوازی ڕێڕەوی بینایە ئێم پلەی پرژۆڵە بەڵام بۆ تاریک چونکە لە ناوبەرە لەمداش درێژی شەپۆلە تێبینی لە تاریکدا واتە لە بێکداچوونی لە ناوبەردا ئێم ئەگەر سفر بوو مانای وە پرژۆڵەی پلە یەکی تاریکە وەگەر ئێم یەکسان بوو بەیەک کەواتە پرژۆڵەی پلە دووی تاریکە واتە دانەیەک زیاتر لە خۆی دەڵێن. ئەگەر ئێم یەکسان بوو بە دوو دەڵێن پرژۆڵەی پلە سێی تاریک واتە دوای کەی بێکداچوونی لە ناوبەر پەیدا دەبێت یاخود پرسیارەکە دەتوانین بڵێین مەرجی ڕوودانی بێکداچوونی لە ناوبەر چیە بە یەکێک لەمانی خوارە دەتوانین وەڵام بدەینەوە. یەکەم پێویستە جیاوازی ڕێڕە و هێندەی چەند جارەی تاکی نیوەی درژی شەپۆل بێت کەواتە یەک لێکدان یەک لەسەر دوو لەمدا یاخود سێ یەک لەسەر دوو لەمدا و یاخود پێنج یەک لەسەر دوو لەمدا و یاخود حەوت یەک لەسەر دوو لەمدا و ئیلاخیری مهم وەیە کە ژمارەیەکی تاک لێکدانی یەک لەسەر دوو لەمدا بکەین. دووەم پێویستە جیاوازی ڕەوگەی پێویستە جیاوازی ڕەوگە هێندەی چەند جارەی تاکی پای بێت واتە یەک پای سێ پای پێنج پای حەوت پای و هەتا دوایی. نمونەی حەوت بالیف ماوە نێوان دوو درز ئۆ پۆین ئۆ سی میلیمەتر بوو دووەم بژۆڵەی ڕووناک لەسەر شاشەکە دەرکەوت بە گۆشەلادانی فێتا یەکسانە بە دوو پۆین پازە پلە لەگەڵ بژۆڵەی ناوەندە درێژی شەپۆ لە ڕووناکەکە هەژمار بکە وەگرێنەکەدا دیارە دی کە دووری نێوان دوو درزەکەی ئۆ پۆین ئۆ سی میلیمەتر و تا ئۆ پۆین ئۆ سێ زەڕبی دەتوە ناقص سێ مەتر و ئێمەکە کە دەکاتە چەند سێ زەڕبی دەتوە ناقص پێنج میلیمەتر و فێتا دوو پۆین پازە با بڵێین پلەیە و لەمدا یەکسانە بە چەند دی ساینی تێتا یەکسانە بە ئێم لەمدا لەمداش دەکاتە دی ساینی تێتا لەسەر ئێم کەواتە دی ساینی تێتا دیەکە سێ زەڕبی دەتوە ناقص پێنج بوو و لێکدانی ساینی دوو پۆین پازە پلە ئێمەکەش بریتی بوو لە دوو کەواتە ئێمەکە پلەی پرژۆڵەی ڕووناکی دووەمە کەواتە ئەنجام دەبێتە پێنجسە و شەش زەڕبی دەتوە ناقص نۆ مەتر یاخود دەتوانین بڵێن پێنجسە و شەش نانۆ مەتر. ڕێنانی حەوت بۆ ئەلیف پرسیارەکەم ڕووناکێک دەکەوێتە سەر دوو درست کەماوەی نێوانیان دوو پۆین ئۆ دوو زەڕبی دەتوە ناقص شەش مەترە و یەکەم بژۆڵەی ڕووناک بە گۆشەی شازدە پۆین پێنج پلە لەگەڵ بژۆڵەی ڕووناکی ناوەندا لادەدات درژی شەپۆلی ڕووناکیەکە بدۆزەرەوە دی دوو پۆین ئۆ دوو زەڕبی دەتوە ناقص شەش مەترە ئێم یەکسانە بە یەک فێتا یەکسانە شازدە پۆین پێنج پلە لەمدا یەکسانە بچە
مادام ڕووناکە یاسای ڕووناک هاوکەشەی ڕووناک بەکاردێنی دڵێن دی ساهێنی تێتا یەکسانە بە ئێم لەمدا لەمدا کە دریش شەپۆلە دەکاتە دی ساهێنی تێتا لەسەر ئێم یەکسانە بە 2.02 زەربی دەتوان ناقص شەش ساهێنی 16.5 پلا لەسەر یەک ئەنجام دەبێتە 573 زەربی دەتوان ناقص 9 مەتر یاخود 573 نانۆمەتر. پرسیاری دوم دو درزی تەسکی هاوڕێک ماوەی نێوانیان 0.250 میلیمەتر بوو. ڕووناکرایەوە بە ڕەنگی سەوزی دەرچوو لە گلۆپێکی هەڵمی جیوەییەوە کە لەمدایەکەی 546.1 نانۆمەتر بوو. ئەوە گۆشەی نێوان بژۆڵەی ناوەندی و بژۆڵەی ڕووناکی پلەیەکە ژمار بکە. لەمدا یاخود پێش لەمدا دی یەکسانە بە 0.250 میلیمەتر یەکسانە بە 0.250 زەربی دەتوان ناقص 3 مەتر. ئێمەکە یەکسانە بە یەک لەمدا یەکسانە 546.1 نانۆمەتر. ئەگەر نانۆیەکە بگۆڕین بۆ مەتر دەکاتە 546.1 زەربی دەتوان ناقص 9 مەتر. تێتا یەکسانە بچن دی ساینی تێتا یەکسانە بە ئێم لەمدا تێتا دەکاتە ساین ئینڤێرس ئێم لەمدا لەسەر دی. تەوان ئەوە کەشە بۆ بەکاردێن چونکە باسی ڕووناکی کردووە و تا پرژۆڵەی ڕووناکە یەکسانە بە ساین ئینڤێرسی 1 زەربی 546.1 لێکداین دەتوان ناقص 9 لەسەر 0.250 زەربی دەتوان ناقص 3 هەمووشی دەکاتە 0.125 پلە. سێم پرسیار زانیاریەکانی پرسیاری یەک بەکاربێنە بۆ پێوانی گۆشەی نێوان پرژۆڵەی ناوەند و پرژۆڵەی تاریکەکەی دووەم لە سامپڵی بێکدا چوندا دی وتمان 2.02 زەربی دەتوان ناقص 6 مەتر بوو. مەلە پرسیاری یەکەمدا ئێمەکە یەک بوو لەمداش 573 زەربی دەتوان ناقص 9 مەتر بوو. تێتا یەکسانە بچن ئەمادەم موشەی تاریکی باز کردووە کەواتە دی ساینی تێتا یەکسانە بە هاوکەشەی تاریک بەکاردێن بێگومان دی ساینی تێتا یەکسانە بە ئێم زایدن یەک لەسەر دوو لەمدا تێتا دەردەچێت بە ساین ئینڤێرسی ئێم زایدن یەک لەسەر دوو کەوانە لەمدا لەسەر دی ساین ئینڤێرسی کەوانە یەک زایدن یەک لەسەر دوو لێکدانی 573 زەربی دەتوان ناقص 9 لەسەر 2.02 لێکدانی دەتوان ناقص 6 ئەنجام دەبێتە 25.2 پلە. پێداچونەوەی بەندی یەک بۆ حەوت پرسیاری یەکەم دەبێت جیاوازی ڕێڕەوی نێوان دوو شەپۆل چەند بێت بۆی مەرجی بێکداچوون دروستکەر و وامەرجی بێکداچوون لەنابەر بێتە دی. وەڵام پێویستە جیاوازی ڕێڕەوی نێوانیان دوو پێویستە جیاوازی ڕێڕەوی نێوانیان دوو شەپۆلەکە هێندەی چەند جارەی ژمارەی جووتی نیوەی دری شەپۆل بێت و پێویستە جیاوازی ڕێڕەوی نێوانی دوو شەپۆلەکە هێندەی چەند جارەی ژمارەی تاکی نیوەی دری شەپۆل بێت. پرسیاری دووەم، ئەگەر ڕەنگی سپی بەکارهێنرا لە جیاتی سەرچاوەیەکی تاکرەنگ بۆ هێنانە دی بێکداچوون، ئایا چۆن سامپڵی بێکداچوونەکە دەگۆڕێت؟ وەڵام پرژۆڵەی ناوەند سپی دەبێت وەک لەوێنەکە دانیارە، بەڵام پرژۆڵەی ڕووناکەکانی تەنیشتی ڕەنگە و ڕەنگ دەبن و هەتا بە ڕەنگیەکانی شەبەنگی سپی دەردەکەون. پرسیاری سێمەگە دووری نێوان دوو درز 0.550 میلیمەتر بێت. ئەوە گۆشەی نێوان پرژۆڵەی ڕووناکی یەکەم و پرژۆڵەی ڕووناکی دووەمی ڕەنگی زەرد کە درێژ شەپۆلەکەی 605 نانۆمەتر ژمار بکە. لەمدا 605 نانۆمەتر 605 زەربی دەتوان ناقص 9 مەتر نانۆ چکە دەتوان ناقص 9 دی دووری نێوان دوو درزەکەیە 0.055 میلیمەتر کەواتە 0.055 لێکداین دەتوان ناقص 3 مەتر. ئێمەکە بۆ یەکەم جار یەک پلەیە بۆ دووەم جار دووە کەواتە دەلتا تێتا یەکسانە بچن. مادام ڕووناکە لە هەردوو بارەکەدا کەواتە دی ساینی تێتای یەکەم جار یەکسانە ئێم یەکەم جار زەربی لەمدا کەواتە تێتا یەکەم جار ساین ئینڤێرسی ئێم یەک زەربی لەمدا لەسەر دی ساین ئینڤێرسی کەوانە یەک زەربی 605 زەربی دەتوان ناقص 9 لەسەر 0.055 زەربی دەتوان ناقص 3 ئەنجام دەبێتە 0.63 پلە. ئەمە بۆ تێتای یەکەم، واتە بۆ گۆشە لادانی یەکەم جار. بۆ گۆشەلادانی دووەم جار ساین تێتای دووەم جار یەکسانە بە ئێمی دووەم جار زەربی لەمدا تێتای دووە جار دەکاتە ساین ئینڤێرسی ئێم دووەم ئێمی دووەم جار لێکدانی لەمدا لەسەر دی کەواتە ساین ئینڤێرسی دوو زەربی 605 زەربی دەتوان ناقص 9 لەسەر 0.055 زەربی دەتوان ناقص ئەنجام دەچێت دەبێتە چەند دەبێتە 1.26. ئەگەر ئەم دوانە لێک دەرکەین واتە گەورە ناقص بچووکەین کە دەلتا تێتا دەکا تێتای دوو ناقص تێتای 1.26 ناقسی 0.63 پلە دەکاتە 0.63 پلە. پوختەی باس جۆرەکانی بێکداچوونتمان سێ جۆری سەرەکیمان هەیە: بێکداچوونی دروستکەر، بێکداچوونی لاوازکەر لەگەڵ بێکداچوونی لەناوبەر. هاوباری بریتیە لە نەگۆڕانی جیاوازی ڕەوگە لە نێوان دوو شەپۆلیان زیاتردا. جیاوازی ڕێڕەوی بینایی جیاوازی نێوان ئەو دوو دووریە کە دوو شەپۆلی دەرچوو لە دوو سەرچاوەوە دەیبڕن تا دەگەنە هەمان خەڵ. پلەی پرژۆڵە ژمارەی پرژۆڵەکەیە بەپێی پلەی
بە پێی برژۆڵەی ناوەند یان ڕیزبندی برژۆڵەکانە بە پێی دووری لە برژۆڵەی ناوەندەوە. هاوکشەی بێکداچوونی دروست کرد دیسانی تتا یەکسانە بە ئێم لەمدا ئێمەکە دەکرێت یەک یان دوو یان سێ وا تا کوتای. هاوکشەی بێکداچوونی لە ناوبەر دیسانی تتا یەکسانە بە کەوانە ئێم زایدن یەک لەسەر دوو کەوانە لامدا ئێمەکە دەکرێت یەک بێ یان دویان سێ وا تا کۆتایی هەر سەرکەوتوو بن.